بینەرانی ئازیز لارکوێکن سڵاوی ئێمەتان لێبێ ئەم کاتەتان باش پرۆگرامی ئێوارەی سلێمانیتان پێشکەشەکەم بۆ ئەمڕۆ میوانداری زۆر بەڕێز کاک دلێر ئەحمەدمان کردووە کە بەڕێزیان دەرهێنەری شانۆین لای ئێمە میوانە قسە و باسەکەین لەسەر چۆنێتی شانۆ بکەین بە کلتور لای بینەر کاک دلێر سڵاوت لێبێ. سڵاو لێ و زۆر سپاس. سپاس بۆ تۆ. کاک دلێر سەرەتا پێم خۆشە بزانم سەرەتای کارکردنی تۆ سەرەتای ئەوەی کە دەستت کرۆ بە کاری هونەری بۆ کەی ئەگەڕێتەوە؟ وەک دەرهێنەر. کەلعادە هەرچی هونەرمەندێکە پرسیاری لێکەن هەر لە مناڵیەوە حەزم لە هونەر بوو بەڵام بەڕاستیش من لە مناڵیەوە بە حوکمی ئەوەی کە لە خێزانێ بووم هونەرمەندی تیا بوو برا گەورەکەم کاک عومەر کە جوانەمەرگ بوو بەداخەوە گۆرانی بێژ بوو دواتر کاک برایم ئەحمەدی برام ئەویش بە حوکمی ئەوەی چووە پەیمانگای هونەرە جوانەکان و لە بواری شانۆ خوێنی هەموو ئەوانە وای کرد کە من حەزێکم بۆ بوارە هەبێ لەگەڵ ئەوەی کە من لە قۆناغەکانی خوێندنی ناوەندیشا خوێندکارێکی زۆر متەفەوق و پێشکەوتوو بووم، نمرەکانم زۆر بەرز بوو، زۆر جار خزم و کەسوکاریان تۆ بۆ طب و بۆ مەجالە بخوێنی، بەس من حەزم لە هونەر بوو، حەزم لە شانۆ بوو، چوومە پەیمانگای هونەرە جوانەکان. بەر لەوە بە ساڵێک لە ساڵی 92 ئەوانە لەگەڵ تیپی نواندنی ئەزمەڕ ئەوسا کۆمەڵی ئازیز لەوێ بوون، کاک ئاسۆی نوری سەلیم و کۆمەڵی هاوڕێی ئازیزی تر، کاک ئامانج و زۆر بوون ئەو برادەرانە لەگەڵ ئەوان ساڵێک ئیشم کرد وە گاوێک دواتر چوومە پەیمانگای هونەرە جوانەکان لە ساڵی 93 هەر لەوێ دەستم بە خوێندن کرد و ئیتر بواری هونەری و کارکردن و لە بواری شانۆیە بە تایبەت لە ساڵی 93 لە پەیمانگای هونەرە جوانەکان دەستی پێکرد. زۆر باشە دەستە خۆش بە سەرکەوتوبی کاک دلێر لە ئێستاە بەداخەوە لە ئێستا باز لەواکرێ بۆ من ئەگەر یەکێک قوتابیەک زۆر نمرەکانی بەرز بێت ینی هەمیشە دایک و باوک خێزان کە سوکار حەزەکەن کە بچێتە ئەو شوێنی کە بۆ نمونە لای ئێمە بەداخەوە لە ئێستەشە هەروایە کە حەزەکەن ببێ بە پزیشک ببێ بە ئەندازیار ینی ببێ بە شتێکە بەس نەچێتە هونەرە جوانەکان بەداخەوە بزانم تۆ لەو کاتەیە بە حوکمی ئەوەی کە دوو براشت هونەرمەند بوون و لە پەیمانگا خوێندویانە خێزانەکە چۆن هاوکارت بوون چۆن ئەم پێیان خۆش بوو کە تۆ بچیتە ئەوێ؟ حەزیان نەکرد بۆ مەجالی باشتر بخوێنم لە کاڵە مەجالێکی باشتر دیارە پێم وایە هونەر باشترین شتە بەو بەو نەزران ناڵم بەڵام لە مجتەمعەکەی ئێمە یا بواری پزیشکی و ئەو بوارانە بەلای خەڵکەوە بوارێکی باشترە لەبەری ئێمە زۆر جار بیر لە هەلی کار و هەلی ژیان ئەکەینەوە چ دەرفەتێکمان بۆ خولقێنێ ئەو بوارەی کە تیا خوێنی بەڵام کەسیان ڕێگر نەبوون و هیچ عینادیەکیان لەگەڵا نەکردم کەس پێی نەوتم بۆستە پەیمانگا مادام خۆ حەزت لێیەتی پێیان وتم زۆر ئاساییە و حەزی خۆتە تۆ بۆ بخوێنە کە حەزت لێیەتی تەمەناکەم هەموو خێزانەکان بۆ شێوە بن هەموو خێزانەکان وا بیر لەوە بکەنەوە مناڵەکانیان لە چ بوارێکە حەزەکەن لەو بوارەیە بخوێنن بەداخەوە لای ئێمە هونەر ئەو قیمەتە گەورەیەی نییە لە ناو میلەتەکەی ئێمە هەر لە پرسیارەکەی بیدایەتی تۆ لە تەوەری بەرنامەکە کە نەبووە بە کلتور لە ناو کۆمەڵگەکەی ئێمەیان نەبووە بە شتێک کە خەڵکی ئێمە وەک پێویست بەقەدەر ئەوەی کە شایەنیەتی ڕێزی لێ بگرێ، حورمەتی بگرێ، بزانێ چ قیمەتێکی لە ژیانیا هەیە. ئەگینا پێم وایە هونەر یەکێکە لە لە گرنگترین کایەکانی ژیان لە هەموو لە لە هەموو وڵاتە پێشکەوتووەکان، لە هەموو کۆمەڵگا جیاوازەکانی جیهانە. ئەگەر هەر یەکێکمان دانیشین بیر لە ئەوە بکەینەوە چەند ئەمریکییە ناسین، ئەوە گەر دە ئەمریکی بناسین نۆیان هونەرمەندەکانیانن، هەشتیان هونەرمەندەکانیانن. کەمترینیان لە بواری سیاسەت و وانە بە حوکمی ئەخبار و ئەوانەیان ناسین ئەگینا ئەتوانی ناوی چوار پزیشکی یان دکتۆری ئەڵمانی یان ئەوروپی یان ئەمریکی یان بەریتانیم پێ بڵێی لەوانەیە نەیزانی بەڕاستی وا زۆر ڕاستە. بەڵام ناوی دەیان هونەرمەند و شانۆکار و سینەماکاری هەر یەکێ لە وڵاتانی جیهانە ناسی. وا کە وڵاتەکە بە بۆنەی ئەوانەوە زیاتر بێگومان ئەناسرێن. بەڵام لای ئێمە ئەمە تا چەند واقیعە تا چەند هونەر ڕێزی لێ ئەگیرێ بووە بە کلتور ئەمە کێشە گەورەکەیە. زۆر ڕاستە کاک دلێر باسی ئەوەت کرد کە دەرچی پەیمانگایت بەشی شانۆ شانۆ بەڵێ. لەوێشەوە دەرهێنانت تەواو دەرهێنان بەڵێ. کردووە ساڵانە قوتابێکی زۆر لەو بەشە تەخەڕوج ئەکا یانی لە بەڵێ. زۆربەی بەشەکانی تریش زۆربەیان بەداخەوە ئەوانەی کە تەخەڕوج ئەکەن بە پەنجەی دەست ئەژمێردێن کە ئەبن بە هونەرمەند کە ئەبن بە ئەکتەر کە لە کاری نواندنا ئیشەکەن هەر بەشەکانی تریش بە هەمان شێوە نەک بەشی شانۆ ئێوە وەکو دەرهێنەر ئێوە وەکو هونەرمەند لە ئێستادا چیتان کردو بۆ نمونە ئەو قوتابیانی کە وەرئەگیرێن ساڵانە پرسیاری ئەوە ناکرێ کە ئێوە ئەتەوێ ببی بە مامۆستا یاخود ئەوێ ببی بە بە ئەکتەر یعنی ئێوە چیتان کردو بۆ ئەوەی کە ئەوە ئەو زۆری بۆریە نەبێت تەنها چەند ئەکتەرێک پەروەردە بکە خۆی سەرەتا لەوێ کە ئێمە چیمان کرد لەوانەیە من نەتوانم هیچ دەستێکم لەوەی هەبێ وەک وەک هونەرمەند چونکە ئەمە کاری موسسەیەک یان دامەزراوەیەکی فەرمی حکوومەتە کە دامەزراوەی پەروەردەیە کە موسسەی پەروەردەیە ئەبێ ئەو کاری لەسەر بکا و ئیش بۆ ئەوە بکات. ئەبێ ئەو پلان و تەختیتی جیاوازی هەبێت بزانێت چۆن خەڵک لەو بوارەیە وەک هونەرمەند پێگەیەنێ بەڵام با سەرەتا لێوە دەست پێ بکەین ئەمە بینایەکی 20 نهۆمیە دە نهۆمیە هەر چەندێکە هەر چەند کەس سواری ئەسانسۆرەکە بن سواری مەسعدەکە بن تۆ بتەوێت لە چ قاتێک دابەزی لە چ نهۆمێک دابەزی لەوێ دابەزی من ئەمەوێت لە نهۆمێک دابەزم کە هونەر بێت تۆ ئەتەوێت لە نهۆمی مامۆستایەتی دابەزی یەکیش کەوێت لە نهۆمی ئەوەی هەر تەواوی کا مەکتەب لە بەرەوەی مەکتەبی کەی پێ تەواو نەکراوە نەیتوانیوە بخوێنێ لە لە قۆناغەکانی دواتری ئامادەیی یا بەلایەوە قورس بوو ئیتر هەر کەسە و مەبەستێکی هەیە تۆ بۆ چ مەبەستێک ئەچی بەو مەبەستە ئەگەی بۆ ئەوەش ئەچیت و بەو ئەنجامەشەکەی کە بتەوێ ئەگەر تۆ بۆ هونەر هاتووی بۆ پەیمانگا هونەرە جوانەکان دڵنیابە لە ئەنجامە لە لە کۆتاییا تۆ وەک هونەرمەند لە پەیمانگا هونەرە جوانەکان دەرەچیتە دەرەوە ئەگەر وەکو ئەوەش چووبی بۆی کە تایم بی دامەزرێ وەک مامۆستا هەر بە عەینەن شێوە بێ و تا کۆتایی یانی ئەمە نیەتی خوێندکارەکە قوتابیەکە ئەیگۆڕێ ئەمە کێشەکەیە پرۆسەی پەروەردەکردنی خوێندکار و قوتابی لە پەیمانگەی هونەرە جوانەکانە لە بواری هونەرە پێم وایە پرۆسێکی زۆر مەعقولە زۆر گونجاوە لەبەروی پەیمانگا جار هەموو بوارێکی خوێندن بە مانای وشە تۆ ناکا بەو شتە تۆ ناکا بە هونەرمەند پەیمانگا ناتوانێت تۆ بکا بە هونەرمەند پەیمانگا دەرفەتێ بۆ کاتەوە بوارێ بۆ کاتەوە ڕێگەکانێ پیشانەیە سەرەداوەکانێ پیشانە بۆی کە تۆ بی بە هونەرمەند بەڵام تۆ ئەتەوێ بی بەچی ئەمە کێشەکەیە تۆ ناتەوێ بی بە هونەرمەند تۆ ئەتەوێ خوێندن تەواو کەیتی و دوایی زۆربەی کچەکان بەداخەوە من زیاتر لەگەڵ کچەکان ئەتوانمەوە بڵێم زۆریان خوێندن تەواو کا و شوێ بکات و بچێتە ماڵی خۆی دانیشێت تەواو کۆتایی پێ بێ کوڕەکانە زۆریان بێ مامۆستا تەعین بێت و دامەزرێت تەواو کۆتایی پێهێنێ کەمینەیەک ئەمێننەوە کە لە بواری هونەرا کارەکەن ئەوەش بە دەرەجەی یەک پێویستە موئەسەسەکە موئەسەسەی پەروەردە ئەو بەڕێوەبەرێتیە ئەو وەزارەتە کار بۆ ئەوە بکا کە هونەر ئەو قیمەتەی هەبێ کە هونەرمەند بتوانێ ژیانی دابین بێ بە هونەرەکەی ئەوسا بیر لە مامۆستایەتی ناکاتەوە بیر لە کایەکی تر ناکاتەوە بەڵام کە بزانێ هونەر ژیانی دابین ناکا هیچ شتێکی بۆ ناکا ناچارە بیر لەوە بکاتەوە بژی چونکە پێم وایە نەک پێم وایە بەڕاستیش وایە ژیان گرنگترە لە هونەر لە هەموو شتێکی تر. کاک دلێر بۆیە ئەو پرسیارم لێکردی ساڵانە لەوانەیە چەند کەسێکی تر ئەو خەون و خولیایی هەبێ بەداخەوە بەڵام سێرەکی ئەو دەرفەتەی کە کەسێکی تر ئەی بابەر ئەو ناکەوێت و ئەویش یعنی پەشیمانە بێت تا کۆتایی تەمەنی ڕاست ڕاستە بەداخەوە بەداخەوە من زۆر جار ئەوە وتریانی هەروە لە مامۆسانی ماهات بە تایبەت ینی من زۆر گەشتبینم دڵخۆشم بەم بە جیلێکی تازە لەو مامۆسا گەنجانی کە ئێستا هاتوونەتەوە پەیمانگا بە تایبەت باسی بەشی شانۆەکەم کە هەوڵی باشەیەن هەوڵی جدیەیان و دڵسۆزن بۆ بۆ خوێنکارەکانیان بۆ بۆ بوارەکە بۆ هونەر ئەوەی بتوانن هەوڵێن کە شایستەترین کەس وەرگن لەوانەی کە داوا پێشکەشەکەم بۆی کە لە پەیمانگا وەرگیرێن دوای مقابلەکردن و هەڵسەنگاندن و ئەو بوارە هیوادارم هەموو ئەوانە وەرگیرێن کە بەڕاستی ئەیانەوێ هونەر بخوێنن و ئەو توانا هونەریان تیا چکە هونەر شتێ نیە تیاتا بچێنرێ ئەبێ فطرەت لە ئەزەلەوە خۆ تیاتا بێ ئەم بەهرەیە ئەگەر تیاتا نەبێ مستحیلە تیاتا ناچێنرێ. زۆر ڕاستە باسی ئەوەت کرد کە زیاتر بەداخەوە خاتوونەکان خانمەکان کە دوای تەخەڕوج زیاتر ئەیانەوێت جێگیر ببن وەک لەوەی کاری هونەری بکەن بۆیە چەند کارێکی هونەریت بۆ ناردم سێرم کرد دەقەکە وا ئەخوازێت یاخود کێشەکە لە وایە کە ئەکتەری کچی زۆر کەم تیا بۆ ئیشەکانت وڵی بۆ ئیشەکانی من لەوانێ زەڕەتی ئیشەکان بوو بێ جینا دەقەکە وا ئەخوازێ دەقەکە وای خواست بێ زەڕەتی ئیشەکە و شێوازی ئیشکردنەکە وا پێویستی کرد بێ زیاتریش من تۆزێک ئەکتەر هیلاکەکەم ینی بۆ ستایل و شێوازی ئیشکردنەی من ئەکتەر زیاتر هیلاکە بێ زیاتر هەوڵەیە چونکە لەسەر یەک نەمەڵی دیاریکراو ناڕوانی بۆ نمونە لای من لە بیشەکانە ئەکتەر یەک کەسایەتی یان یەک کارکتەر وەرناگرێت کە بۆ دوو شتەکانی هەمووی وازح بن و بێ دراسی بکە و ئیشی لەسەر بکە لانی لە بە درێژایی ئیشێک دە شخصیت هەر شخصیت زیاتر لە یەک ئیشا لە یەک مەسرەحیا وەربگرێت و پێویستی بۆ هەموو تەحەولە بێ مەش تۆزێ دەکتەر هیلاک کە بێزارکەرە بەڵام کاتێکی زۆرێ بۆ ئافرەت من بۆ هەمووی فەرق ناکات چ ئافرەت بێت چە پیاو بێت فەرقێک ناکە بەڵام من ئیشەکان واخواخوا پێویستی کردووەکە وای خواستۆکە من ئەو ئەکتەرانە ئیشکەن لەگەڵ ما و زۆریش ئیشم لەسەرەوە کردو ئەکتەرانە ئەگەر ببینی چەند جارێک هەنێکیان دووبارە بن لەبەری ئیشم زۆر لەسەر دروستکردن و بنیادنانی شێوازی نواندن و ستایلی ئیشکردنیان کردووە و بۆ گونجاندنیان لەگەڵ ئەو ستایلی کە من ئیشی لەسەرەکەم. زۆر باشە پێش پرۆگرام باسی ئەوەت کرد کە دووبارە دەست کردێتەوە بە خوێندن بزان بوونی بڕوانامە بۆ هونەرمەند گرنگە لە ئێستادا بە تایبەت بۆ تۆ وەکو دەرهێنەرێک کە زیاتر بەرچاو ڕوونتر ئەبیت؟ وڵی خۆی بوونی بڕوانامە بۆ بۆ هەنێ بواری دامەزران و پلە بەرزبوونەوە بۆ شتانە مهمە بە سەرێحم لەگەڵتا بەڵام هەر خوێندن خۆی کردنەوەی دەرفەتێک space ێ بۆ خۆ دروستکەی کە تایە خەریکی هونەر بی گرنگە یعنی من ئەمەم لەبەر خاتری بڕوانامەکە نەکردو بە قەدەر ئەوەی لەبەر خاتریەوە کردومە space ێک مەیاتێ مەسافەیەک مەیاتێ کە تایە خەریکی هونەر بم گەرچی من ئێستا لەو کۆلێژەی کە خوێنم بە تەنیا شانۆ ناخوێنم شانۆ بەشێکە لەوەی کە خوێنم هونەری شێوەکاری و هونەری موزیک شەخوێنم بەڵام وەرگرتنی خبرە لەم بوارانە شا بۆ شانۆکار زۆر گرنگە ئەنی زۆر گرنگە شانۆکار بە تایبەت دەرهێنەر شارەزا بێ لە بواری دیکۆر و لە بواری هونەری وێنەکێشان و هونەری دیزاین و موزیک و پەیکەر هەموو ئەم بوارانە پێویستە شانۆکار بەڕاستی خبرەیەکی گەورەی تیا هەبێ لەبەرەوەی کە تۆ بەردەوام پێویستە بەم هونەرانە بێ بۆ دیکۆر بۆ دیزایانی جل و بەرگێ بۆ دیزایانی ڕەنگ بۆ بۆ هەموو ئەو بوارانە بۆ دیزایانی موزیک و بەکارهێنانی لە ئیشەکانە ئەم تەزەوقانە زۆر گرنگە بۆیە من هەستەکەم بەڕاستی سوودێکی گەورە لەما بینم و ئەو ئەو space ە ئەو بۆشایەش ئەو پانتایەشم پێویست بوو بۆی کە من تەرخانی کەم بۆی کاتێکم هەبێ بۆ شانۆ کاتێکم هەبێ بۆ هونەرکردن چونکە ئێستا وای لێهاتووە ژیانی هەموومان جەنجاڵ بووە ئیتر ماڵ و هەمووی مناڵ و مەشغوڵە ژیان و وای لێکردوین هیچ بۆشایەکی بۆ نەهێشتوینێتەوە وایە. ئەم ئەم فەراغە بۆ من ئەم پانتاییە بۆ من زۆر گرنگ بوو. زۆر ڕاستە بزانم کاک دلێر وەک دەرهێنەرێک ئەو ئاستەنگیانە چییە کە ئێتە بەردەم تۆ وەک دەرهێنەرێک بۆ کارێکی شانۆیی ئاستەنگیەکان زۆرن بەڵام ئەو ئاستەنگیانی کە بە تایبەتێتە بەردەم تۆ چین؟ وەخۆ هاستەنگیەکان زۆرن بۆ هەموومان زۆرن بەڵام ئیتر بە دەرەجاتی متەفاوت و جیاواز بۆ هەرێکێکمان هەنێکمان هەندێک جار هیچ پشت و پەنایەکی سیاسی هیچ مەسئولێ لە پشتمان نییە، هیچ موئەسەسەیەکی گەورە لە پشتمان نییە، بەو شێوەیە داماوترە بین. لەبەرئەوەی چاوەڕێی ئەو بودجەیە کەین یان ئەو منحەی کە ئەو پارەی من و منحەش نییە، یانی پارەیەک لە حکومەتەوە لەسەر دەرخستەی ئیشێکی شانۆیی بۆ نمونە کە پێشکەشەکەی بڕێ پارە وەرەگری کە لەوانەیە هەنێ جار یەک لەسەر سێیەک لەسەر چوار یا کەمتریش لەو پارەی بێ کە تۆ پێویستە بۆ کارە شانۆیەکە وەریەگری بۆی کە ئیشەکەی پێ بکەی ئەمەش ئیشەکەی پێ تەواو ناکرێ هەنێک پشتی باش باشیان هەیە ئەتوانن پارەی باش باش بە پچڕەن ئیشی پێیەکەن تەمەن ناکەم هەمیشە بتوانن لە پێناوی خزمەتی هونەرا بتوانەوە پارانە بپچڕن وەلو هەنێ جار بەگەر لاژنێن لە مۆزۆ بەداخەوە ئەو پشتانە بۆ شتی تر بەکارێن بۆ پاشقولگرتن لە خەڵک بۆ شکاندنی ملی یەکتر لەخوا بەزیابی ئەمەی شانۆکار کەمترینمان یەکترمان خۆشەوێ کەمترینمان شکر لەخوا بەزیابێ نانا لەخوا بەزیابێ وا بڵێ چونکە زۆر تەمەنای ئەومان کردو ئێمە پاک بین ناویەکە ئێمە یەکترمان خۆش بوێ من دایما وابی لە هەموو عەرزێکی مەسرحیەکەمەوە هەموو ناوەکان لە چ زەینی خۆم ئاسڕمەوە کاتم بۆ نمایشی شانۆی ئەچم بۆی چێژ ببینم ئەچم بۆی متعە ببینم ساتێک ئیسمتاکەم سەعاتێکە هەرچەندێکە کاتی شانۆیە چێژ لەو مەسرحێ بینم دانیشم بە دیاریەوە بەڵام ئێمە زۆربەمان وا ناکەین ئێمە زۆربەی هەرە زۆرمان کەمینەیەکمان ئەوە بیرەکەینەوە زۆربەی هەرە زۆرمان وا بیرەکەینەوە بە ڕقەوە بۆ بۆشکاندنی یەکتر بۆ پاشخۆرگرتن لە یەکتر ئیتر وەسای زۆرم بۆیە لەو لە بواری مەسوولەکانەوەتم کابرا خۆی بە هونەرمەند دەزانێ بەڵام پشتێکی سیاسی نازام چی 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 هەیە لە باتیەوەی ئەم پشتە سیاسیە بۆ خزمەتکردنی هونەر بەکاربێنێ نەخێر بۆ پاشقولگرتن لە برادەرەکانی بەکارێنێ بۆ یەکترشکان بەکارێنێ ئەمەش لێوە سەرچاوی گرتووە کە ئێمە خۆمان یەکترمان خۆش ناوێ ئێمە خۆمان ئەو ئەو عەتفەمان بۆ یەکتر نییە کە هەستکەین هەمومان پێویستە دەزە ناو دەزین بۆی کە هونەرێکی باشتر پێشکەشکەین من دڵنیام تۆ ئێستا کە بەرنمەیە پێشکەشەکەی بە ئامانجی ئەوە بەرنمەیەکەی کە شتێکی باش پێشکەشی خەڵک منطقی تیا نییە تۆ بیرکەیت و ئەبا بەرنامەی بکەین بۆ شتی خراپ پێشکەشی خەڵکەین ئابا بەرنامەیە بکەین بۆی زەوقی خەڵک تێ بین شتی وا ناکەین کەس نییە ئەمە بکات لە دنیا شانۆکارێکی کە عەرزێکی مەسرەحیە کات کە نمایشەکەکە بە ئامانجی ئەوە ئیشەکە شتێکی باش پێشکەشی بینەرەکەی بکە پێشکەشی خەڵکە ئەکرێ ئیتر ئەمیشە باش بێ یا باش نەبێت بە دەرەجاتی متەفاوت بەڵام گرنگەوەیە خەڵک بەو بەو بینینە بەو ڕوانی نەبچێ بۆ ئیشەکەکە بزانێ ئەمە ئەوێ چێژێکی پێ بەخشێ و بە تایبەتیش لە ناو هونەرمەندانە ئەم ئەم احساسە هەبێ وەک چۆن لە هەمومانەی بیستینەوە لە زۆربەی وڵاتانی ئەوروپا کاتێ هەر جۆرە نمایشی شانۆیە بێ هۆڵەکان بەرناکەوێت بەڵام ئێمە نمایشی شانۆی بکە کێشەکە بینەر نییە کە نایەت بە دەرەجە یەکەم هونەرمەندەکانن ئەگەر لەم شاری ئێمە لە سلێمانی هزار هونەرمەندی شانۆکاری تیاابێت پەنجاشی نایە بۆ نمایشە شانۆ بەداخەوە ئەوە زۆر زۆر لە ئێستا بۆ بە حاڵەت یانی بەداخەوە. بەداخەوە بڵێن چی من بۆ یاڵم لە خوا بەزیابین لە ڕقەوە ئەڵێم بەڕاستی ئەوە نەوتمان بەداخەوە ئیتر داخی تیانە باس ئێوەت کرد کە. چەند شانۆییەکت هەیە بۆ نمونە شانۆیی شالیر کە لە نووسینی شکسپیرە، شانۆی ورچ کە لە دەرهێنان و نووسینی چیخۆفە، بەڵام کۆتاییەکان بەڵێ کۆتاییەکان لە کۆتایی ناچن کە ئەمەش لە دەرهێنانی بەڕێزتان ئەم ئەمانی کە باسم کرد چەند شانۆیەکی ترت هەیە شانۆیی ڕەش هەڵگەرام لە شەرما ئەمەش کە نووسین و کاری دەرهێنانت هەر بەڕێزت بۆ کردووە شانۆیی و ئێوارەی هیچمان پێ نەوترا ئەمەش هەر نووسین و دەرهێنانی خۆتە لەم کارە شانۆیانی کە ئەمە زیاتر تۆ لە دوانزە کاری شانۆیت هەیە کە وەکو کاری دەرهێنان ئیشە بۆ کردو بەڵام ئەمانم بە نمونە هەڵبژارد شتێک زۆر سەرنجی ڕاکێشام کە دوو ئەکتەرت زۆر بەکارهێناوە کاکە ڕەوەند هاوڕێیە کە ئەکتەرێکی زۆر باشە لەگەڵ ڕێبین سەدیق زۆر لە کارەکان تا دووبارە بۆتەوە ئەمە بە مەبەست بووە یان زۆر پێت باشن؟ هیچ زۆر پێم باشن لە بەری دوو ئەکتەری زۆر باشن زۆر بەتوانان دوو ئەکتەرن کە بەڕاستی توانایەکی زۆر جوانیان هەیە و تاقەیەکی زۆر باشیان هەیە بەڵام بە مەبەستەکە لێوە دەست پێکان وازم پێشتریش ئاماژەم بۆیە من ستایلێکی تۆزێ جیاوازم هەیە هەم بۆ ئیشکردن و بۆ ئامادەکردنی ئەکتەر تازیکردنی ئەکتەر ئەم ئەم ئەکتەرانە بە تایبەت ڕەوەند و ڕێبین لە سەتای دەستپێکردنەوە بەم ستایلە تازەیە لە ئیشکردن لەگەڵ مابوون زۆر ئیشم لەگەڵا کردن بەشێکی بەشێکی ئەوەیە بەڵام بەشەکەی تری ئەو لەو جانبەیە کە ئێستا ینی من ئەساسێکم لەسەر ئەوان دروست کردبوو ینی ئەوانم ئەوان ڕاهاتبوون لەگەڵما بۆ شێوازی ئیشکردنە ئەکتەرێک بێنم کە هیچ لە شێواز و لە ستایلەکە نازانێت تۆزێک قورسترە بۆ ئیشکردن لەگەڵ منە بۆیە هەوڵم ما لەبەری من لە مەرحەلەی تەجریب و ئەزموونینگەری و ئەو بواری پێگەیاندن و یا دروستکردنی یا پتەوکردنی ستایلەکەیە بە شێوەیەکی متەکامل و ئەوانە تا تەکامول یانی من تا هەنگاو بە هەنگاو بەرەوە هەنگاوە نێم کە تەکامولی زیاتر تەواوکاری زیاتر لە ستایلەکەیا بکەم بۆ من لەو مەرحەلەیە ئەو ئەکتەرانە باشتر بوون لە لەوەی کە ئەکتەری تازە بێنم سەر لە نوێ بە دروستکردنەوەی ئەکتەرەکە و ڕاهێنانی لەگەڵ ستایلەکەیا نەگەر دروستکردنەوەش نەبێ باوای ناونەنین ڕاهێنانی لەگەڵ ستایلەکەیا زۆر قورسە بوو یانی من ئەرکێکی زیاتر مەخسە سەر شانی خۆم بۆی ئەمە نەکەم هەوڵم اعتماد کەمە سەر ئەکتەرانی کە بۆ من ئامادەترن گونجاوترن و باشترن و بێجگە لەوەی من زۆر مرتاحم بە ئیشکردن لەگەڵ ڕێبین و لەگەڵ ڕەوەند و لەگەڵ شادان و یانی ئەو ئەکتەرانە بۆ من زۆر زۆر گونجاو بوون زۆر مفەزەڵ بوون لای من بەردەوامیش مرتاحبین بەیەکەوە لە ئیشکردن باشە لە کۆی ئەم بەرهەمانی کە باسمان کرد لە بینینی بینەر ڕازی بوویت کاک دلێر یعنی بەپێی ئەو هیلاکی و ماندووبوونەی خۆت بەپێی ئەوەی کە قوتابخانەیەکت بۆ خۆت داناوە کە ئەکتەر لەسەر ئەو ئیشەی تۆ بڕوات کەست دروست ئەکتەرت دروست کردووە بزانام بەپێی ئەو هیلاکیەتی ئێوە بینەرتان بەدڵ بوو؟ ئیش بۆ ئیش گۆڕاوە زڕوف بۆ زڕوف گۆڕاوە هەنێ جار ینی ئێمە یەکێ لەو ئیشانەی لە ئامادەی سلێمانی کوڕان لە هۆڵی ئامادەی سلێمانی کوڕان نمایشمان کرد شانۆیی ئەو ئێوارەی هیچمان پێ نەوترا بە درێژایی ئەو شەش ڕۆژەی ئێمە نمایشمان هەبوو مزاهرە و خۆپیشاندان و بەزم و هەرا بوو لە ناو شار ینی زۆری فەرەکە لە بۆ بینەر ینی تۆ خەڵک لەو فۆزایە نایە بۆ نمایشی شانۆ شانسی ئێمە وابوو هەنێ نمایش شانۆیشمان هەبووە بەردەوام ئەو ڕۆژانەی کە نمایش بۆ هۆڵەکە پڕ بووە ینی ئەمە قیاس نییە من قەت باشی و خراپی ئیشێک بە ئاستی بینەرەکانی بە ڕێژەی بینەرەکانی قیاس ناکەم چونکە کرێ بینەر بۆ هەدافی تر بێ بە ئامانجی تر بێ بە ڕێ بە شێوازی تر تۆ جمهور کەسب بکەیت و ڕاکێشی بۆ ئیشەکە و وەسائیلی تر بەکاربێنی کە ئەکرێ وەسائیلانە یا هۆکارانەی کە تۆ بینەری پێ ڕاکشی بۆ نمایش شانۆیەکە و هەر ڕەبتیان بە هونەرەوە نەبێ لە دوور و لە نزیکیش بەڵام تۆ بینەری پێ ڕاکێشی ئەمانە هەمووی هۆکارن باشە. بۆیە من قیاسی باشی ئیش لەسەر بینەر ناکەم من مورتاحم بە هەموو ئیشانی کە کردوومە باش. نەتوان بەو جانبەیان قسەکەم زۆر دڵخۆشم بۆی کە کردوومە لەبەرئەوەی کۆمەڵێ تەکنیک و ئسلوبی تازەم بەکارهێناوە لە لە شانۆیا کە زۆر تازە بوون بەداخەوە لەم وڵاتەی ئێمە ئەگەر بڵێ من شتێکم کردووە ئیتر خەڵک پێی وایە کە تۆ ئیتر موبالەغە ئەکەی بەڵام ئەگەر لە هەر وڵاتێکی تری ئەم دنیایە تەکنیکێکی تازە ئەگەر زۆر بەسیتیش بێت تۆ لە کارێکا بەکاری بێنی لە هەر بوارێکا بە تایبەت لە بواری هونەرا کە زۆر بەرچاوە یا لە بواری شانۆیا ئەو تەکنیکە قسەی لەسەر کرێ دراسا کرێ لێکۆڵینەوە تێژینەوەی لەبارەوە کرێ شتی لەسەر نووسرێ ئێمە بەزان قسە بڵێن یعنی من شتێک کە زۆر جار لە دڵما داخە ببوور هەندێک جار مەجرای مۆزوع ئەگۆڕێ باسەکە من ساڵی 2010 کە بەڵام شانوی بەڵام کۆتایەکان لە کۆتایی ناچن نمایشم کرد. لە فیستیڤاڵێکی نێودەوڵەتی کرا کۆمەڵێک کار لە هەنێ وڵاتی جیانەوە بەشدار بوون. بارحاڵ یەکێ لەو شتە تازانەی کە من کردبووم کۆمەڵێ شتی تازە و تەکنیکی تازە لە ئیشەکە بوو بەس یەکێ لەوانە بوونی ئینارە بوو بە شێوازێکی جیاواز کە من بەردەوام وا ئیشم کردووە ئینارە لای من یاخۆ ڕووناکی بەڵێ ئەکتەر خۆی دروستی ئەکات خۆی باشە بەکاری هێنێ ستاند بوو لەسەر شانۆ ئەکتەرەکە خۆی هێنێ ستاندەکە ئینارەکە بۆ خۆی هەڵدەکات بەبێ ئەوەی یەکێک لە دەرەوە ڕووناکی بۆ هەڵکات و لە شوێنێکی ترەوە وا. خۆی ڕووناکی بۆ خۆی ئەکات ئەم ستایلە خەڵک هونەرمەند هەبووە لای خۆمان شانۆکار هەبووە زۆر بە ئیستهزاوە قسەی بەرامبەر بەمە کرد ئەمە چییە و مەهزەلەیە ڕووناکی بەکاربێ بەڵام چوار ساڵ دوای ئەو ئیشەی خۆی من ئیشەکەی نەکرد؟ چوار ساڵ دوای ئەوە لە 2014 مەڵبەندی شانۆی جیهانی ITI نمایشێکی شانۆیی ئیتالیە گێڕا بە جیهان یەکێ لەو شوانەی شوێنانی کە هاتوو بۆ سلێمانی هێنایانەوە نمایشە بەڵێ. لەسەر یەک تەکنیکی تازە هێنابوویان چوار ساڵ دوای ئیشەکەی من ئەوە خۆ هەموو تاریخەوە هەیە لە تەکنیکە تازەکەشیەوە بوو کە ئینارەی بە ستاند کرد و بە چوار ستاند هەر ئەو برادەرە خۆی هەستا بوو لە قاقای چەپڵە لێ ئەوە ئینارەیە ئەی بۆ ئەوەی دلێر ئینارە نییە یعنی بۆ ئەنە یەکترمان لاکەمە بۆ ئەنە یەکترمان لا بچووکە بۆ قەت ئێمە بە بەو شێوەیە سەیری یەکتر ناکەین کە قەدری تازەگەریەکانی یەکتر ئینجازەکانی یەکتر بکەین ئەگەر چەند بچووکیش بێ ئێمە ئینجازە گەورەکانی یەکتریشمان بەلاوە هیچ نییە چ جای ئەوەی شتە بچووکەکان ببینین هەر نایبینین بەردەوام وەک پێم وتی و دژایەتی واکە کە یەکتر نەبینین ئەو تەکنیکە تازانی کە ئێمە هەمانە لە بواری کارکردنە ئەو ئەو ستایلە تازانە ئەو شێوازە تازانە هیچی ناخوێنینەوە باشە ئەم ئەم نەخوێندنەوەیە لەوە خەتەرترە کە بیر لە بینەر بکەینەوە بیر لەوە بکەینەوە چەند بینەر لێرە هەیە باش جارێ کێشەکەمان هونەرمەندە زۆر هونەرمەند ڕاستە خۆمان یەکتر ناخوێنینەوە هونەرمەند خۆمان جوانی و باشیەکانی یەکتر نابینین لەسەری قسە ناکەین باش کاک بەو دلێر شێوەیە. باش چی بکەین بۆ ئەوەی کە شانۆ لە لای بینەر ببێ بە کەلتور باسی ئەوەت کرد کە کاتی ئەو شانۆیە کاتێکی زۆرتان بۆ تەرخان کرد و ئەکتەری زۆر باش بەشدار بووە تیایا بەڵام لەبەر ئەوەی کە خۆپیشاندان بۆین بووە بینەر کەمتر توانیوێتی بۆ نمونە بێت بۆ ئەو نمایشە چی بکرێ بۆی ئەگەر هەر شتێک بێت بینەری شانۆیی بیر لەوە نەکاتەوە هەر شتێکە شانۆکە لە سەروی هەموو شتێکەوە بێ ببێ بە کەلتور لە لای ئێمە. ئەمە هەنگاوی زۆر جدی و ئاقڵانەیەوێت، دراسەکردن و لێکۆڵینەوەیەوێت، بەوە ناکرێت کە من یەکێ بێنم وەجه بێ ئیتر بەهۆی ئەو وەجهەوە خەڵک بێ بۆ نمایشەکەم و بەرنەکەوێ بەوە ناکرێ ینی ڕێزم هەیە من لە قیمەتی هیچ ئیشێک نایەنمە خوارەوە باشە. ڕێز ڕێزی هەموو کەسێ ئەگرم کە مەبەستی بێ هونەر بکات بەڵام ئەمە قیاس نییە بۆ باشی ئیش تا ئێمە خەڵکی پێ ئاشکەینەوە بە شانۆ. باشە. شتێ نییە ناوی ئاشکردنەوەی خەڵک بێ بە شانۆ، خەڵک لە شانۆ نەتۆراوە تا ئاشتی کەینەوە. خەڵک ئێستا خەریکی مۆبایل و تەلەفزیۆن و ئەسڵەن لە ماڵەکەیا کە دانیشین بە یەکەوە قسە ناکەین، هەردووکمان خەریکی مۆبایلین یانی. وایە. هەر چەند کەس لە ماڵەکەیا بین خەریکی مۆبایلەکانمانین و فەیسبووک و تیکتۆک و نازانم وایە. ئیلا ئاخری هەموو ئەو نانا. بۆیە خەڵک لە شانۆ نەتۆراوە، خەڵک وەسائیلی تری هەیە کە مەشغوڵی کردووە. وایە. و شانۆش و هونەر بە گشتی کلتوور نییە لای. چۆن ئەکرێ بە کلتوور؟ عەمەلیەکی زۆر بەسیتە حکومەت 20 ساڵ باتە دەست من ئەیکەم بە کولتور لەم وڵاتەیە بەڵام 20 ساڵ بە مانای کەلیمە قوت و دەسەڵاتی ئەوم باتێکە بیکەم بە کولتور ئێمە ئەبێ لە قۆناغەکانی باخچەی ساوایان و دایەنگەکانەوە دەست پێ بکەین ئەبێ هونەر قیمەتی خۆی هەبێ لەو شوێنانەیە مناڵ فێر کرێ چۆن شانۆ بکات چۆن موزیک گوێ لێ بگرێت چۆن گۆرانی بڵێ چۆن لە هونەری شێوەکاری لە هەموو بوارێکە پێویستە ئەمە فێر بێ وانەکانی هونەر بخوێنرێ ئیهمال نەکرێ لەبەر دەرزێکی تر. بێگومان یا من وەرزشیان پێکەم ڕۆ ساحەکە تۆپێکیان با پێیان وایە هونەرە جاگەر دەرفەت ما من یەک نوتەی خۆش دوای لەسەر وەکەمەت بام جار لە مۆزوعەکە لانەیە ئەبێ لەو قۆناغانەوە بەردەوام ببرێن بۆ هۆڵی شانۆیی بەردەوام شانۆی مناڵان هەبێت سینەما فیلمیان بۆ عەرز کرێ لە قوتابخانەکانە لە قۆناغەکانی تری خوێندنە ئێستا سوپاس بۆ خوا لە هەنێ قوتابخانە ئەوە کراوە هەستەکەم بە ئەویش زۆر زۆر نییە بەڵام ساڵانە ئەگەر بەڵێ ئەبرن بۆ سینەماکان ئەوە هەر باشە لەبەر چاوە هەر باشە من یەک نمونەی بەسیت پێڵم کە ئەکرێمە ئیسفادەی لێ بکەین زۆر شت هەیە من یەک پرۆگرامی تایبەتم هەیە گە دەرفەت دەبێت لە ئایندەیە ئەتوانم تەقدیمی کەم بۆی کە وەزارەت ئەوە بینێت و ئیشی لەسەر بکەین باشە بەن یەک شوێنی زۆر بەسیت هەموو ڕۆژێک چارەکێ 20 دقە مامۆستا یان مدیری قوتابخانەکە بەڕێوبەری قوتابخانەکان لە ساحەیە مناڵەکان کۆکاتەوە قسەیان بۆکە و نەسیحەتیان بۆکە پیاو بن بە ئەخلاق بن بێتەربێت مەبن شەڕ مەکەن پەنجەرە شتانە ینی هەرواناڵێ هەرم قسە نەسیحاتانە شتێکی باشە بەڵام ێگەرم نەسیحەتانە لابین بیهێنین بە نمایشێکی شانۆیی بچکۆلە لە چەند دەقەیەکا پێنج دەقەیەکا هەر ڕۆژە و نە ئامۆژگاریەکی مناڵەکان بکەین ئامۆژگاریەکەش باشتر وەرەگرێ. و فەنیش لەبەر چاویان نمایشەکەی هونەر لەبەر چاویان نمایشەکەی بەتەکید بیرۆکەیەکی یعنی زۆر باشە زۆر زۆر معقولترە جوانترە چێژبەخشترە بۆ مناڵەکە و ئامۆژگاریەکەش باشتر وەرەگرێت لەو قسە بەتەکید باو و تەقلیدیانەی کە بەردەوام ئەوترێتەوە کە دەستخۆشیم هەیە بۆ هەموو بەڕێوبەر و بەڵێ مامۆستاکان لە بەڵێ پێناوی بەرژەوەندی مناڵانە ئەم ئامۆژگاریانەیان ئەکەن بەڵام ئەتوانین بە وەسائیلی زۆر جوانتر ئەمە بکەین زۆر بۆ ڕاستە ئەرێ بە وەسیلە تەقلیدیانە بخولێینەوە زۆر ڕاستە ئەم ئەمە نمونەیەکی زۆر بەسیتە کە ئەتوانین بیکەین لە زۆر بواری ترا ئەتوانین ئێمە مەسەلەن وەزارەتێکمانەیە وەزارەتی ڕۆشنبیری ئەکرێ هاوکاری لەگەڵ وەزارەتی پەروەردەیا بکا بۆی کە چ شێوەکار چ مۆزیکی چ موزیسیان چ شانۆکار چ هەموو ئەو ئەو هونەرمەندانی لەو بوارانەی وەزارەتی ڕۆشنبیری ئیشەکەن کۆنتاکتیان لەگەڵ وەزارەتی پەروەردەیا هەبێ و بچن لە ناو قوتابخانە و خوێندنگەکانە ئیش بکەن کار بکەن دیواری دیواری پۆلەکەی ئێمە ئەگەر هەمووی گوڵ ڕازاوە و ڕسمی جوان و ئەوانە بێت منیش تەشجیع ئەبم وەک مناڵێ گەر لە پۆلەیا بەتەکید بژیم کە بەتەکید ڕسم بکەم وایە ئەگەر ژینگەیەکی بەردەوام بۆ گوێم لە موزیکێکی جوان بێت لە قوتابخانەیە گوێم لە ئاواز و هەنێ شتی جوان بێ منیش حەزم بۆ بۆ گۆرانییە جوڵێ نەک تەنها کۆمەڵێ سرودێ بە مناڵەکانی لەبەرگەنتی لەو سرودانە بۆ لاوە نازانێ گۆرانی موزیک چییە ئەو حسەی لا دروست نابێت ئەگەر هەفتەی جارێ بیانبەین بۆ هۆڵی شانۆ هەفتەی ڕۆژێک نمایشی فیلمێکیان پیشان بین فیلمێکی سینەمایی لە هۆڵی قوتابخانەیەکە هەموو قوتابخانەکان هەیانە ئەو مناڵە حەزێکی تری بۆ فەن نەبێت بۆ هونەرە بێت ئالێرەوە تۆیکەی بە کولتوور جا من یەک نوکتەم ئەگەر دەرفەت کاتی خۆی لەسەروی لە خوێندگەکان چی یەکرێ لای ئێمە ساڵی 99 ساڵێک مامۆستا بووم لە ڕانێ زۆر گلەیمە کرد بەڕێبەرێکمانە بوو پێم وا بێسا ئەوەندەی بزانم لە ژیانە نەماوە خوا لێی خۆش بێ با ناوی نەهێنم حورمەتم بۆیە پیاوێکی زۆر بەڕێ زۆر جوان بوو بەڵام هەموو شامی شەگلەی مەکرەوە مامۆستا من هونەرمەندم یەک دەرسم نییە ینی لە بواری هونەرا بیڵێم ینی منطقێکیان ئێوە دەرسی من ئاین مەوتەوە لەگەڵ جوگرافیا و کۆمەڵایەتی ئەخر من مەجای من نییە زۆر ڕۆژێک گوتی مامۆستا وەرە وتم چی وتی ئەوە بواری خۆتم بۆ دۆزیتەوە گلەیتەکەوتم بواری خۆم چییە مامۆسا وتی تۆ هەر نادەوە هونەر ناڵێم و وانتم ئێ وەڵام مەمنونیشم بکە چی هونەر دەرسی هونەری زاوەکەنتی نەوەڵاوە دەورەیەکی بالە کراوەتەوە بڕۆ خەریک مامۆسای هاوار آخر هونەر و بالە چ ڕەبتی بەیەکەوە هەیە ئیتر وا تێگەیشتبوو با بالەش بزانێ کەچەکە هەر بۆ ئیشێک ڕەبتی بەیەکەوە نایزانم تۆ کاری دەرهێنانەکەی پێویستە لە بالە شتێ بزانی ئیتر دەستی خۆش بێ دەستی خۆش بێ کاک دلێر کۆتا پرسیارم بە بەڵێیان بە نەخێر جوابم بەرەوە و کۆتایی بە پرۆگرامەکە هێنم ئەگەر هەر شتێکە دەبوو پێش کۆتایی ئەتوانی بڵێ ئەکتەر هەیە لە ئیشەکان تا بەشداری پێنەکەی بۆ نمونە کەسێک بێ ناسراو بێ مەسەلەن لای تۆ هەیە ئەو کەسە هێڵی سوورە لە ئیشەکان تا بەشداری پێ ناکەی؟ سوورم بۆ هیچ کەسێ نییە بەوانەشەوە کە خۆیان بە دوژمن مەزانن چونکە من کەس بە دوژمنی خۆم نازانم. زۆر باشە زۆر باشە دەستت خۆش بێ هیچ شتێک هەیە لە کۆتاییە باسی کەی کاک دلێر؟ هەرەوەنە سپاس بۆ ئێوە سپاس بۆ تۆش. خۆشەویستیم بۆ هەمووان هیوادارم کەسم بێزار نەکردبێ گەر بێزاریشم کردبێ لەسەر وتنی ڕاستیەک زۆر ئاساییە بەلامەوە چونکە من لەو کەسانە نیم وەک بەردەوام ئەڵێم کە حەزکەم بە درۆکردن لە پێناوی کە جوامم درۆ بکەم من ئەوەی کە بەلامەوە ڕاستی بێ و قەناعەتم پێ بێ واڵێم ئەگەر لای خەڵک ناشرینیشی کردبم هیوادارم هەموو ئەو خەڵکانەی ناشرین لە پێناوی ڕاستیە ناشرین بووبن و دڵنیاشم خەڵکی ڕاستگۆ لای خەڵکی عام ناشرین نابێ لای کەمینەیەک ناشرین نەبێ کە ئەو ڕاستیانیان پێ ناخۆشە بەڵام لە هەموو زروفێکە هیوادارم بە خۆشەویستیەوە یەکتر قبوڵ کەین بە خۆشەویستیەوە هونەر بکەین هەوڵ بین چێژ لە یەکتر لە بێگومان پەیامی خۆشەویستیە پەیامی ڕاستگۆییە پەیامی جوانیە هەموو ئەم جوانی و خۆشەویستی و ڕاستگۆیەکە ئێمە لە خۆمان ناکۆکەینەوە و گرنگیشە بایەخ بەوە بین کە ئەکرێ هەر شتێکی تازە لە ناو ئێمە ئەکرێ قسەی لەسەر بکەین لێکۆڵینەوەمان بۆ هەبێ بەردەوام ئەگەر واز لە بینەری ئاسایش بێنین ئێمەی هونەرمەند خۆمان ئەگەر بچین بۆ نمایش شانۆیەکان باوەڕم پێ بکە چەنەها ڕۆژ نمایشی شانۆیی بەردەوامی بێ بەبێ ئەوەی یەک کورسی هۆڵەکەش چۆڵ بێ هیوادارم بۆ خۆشەویستێ بەرامبەر یەک قسە بکەین بەرامبەر یەک کارکەین بینەر و ڕێژەی بینەر گرنگ نییە گرنگەوەیە چی پێشکەشەکەین و چۆن خزمەتی هونەر و میلەتەکەشمانەکەین زۆر زۆر سپاس بۆ هونەرمەند دلێر ئەحمد کە ئەمڕۆ لای ئێمە میوان بوو قسە و باسمان کرد لەسەر چۆنیەتی بە کەلتورکردنی شانۆ لە لای بینەری کورد تا پرۆگرامێکی ترە شاد بن خواتان لەگەڵ.